سنی و هەمیشه گەشانەوەی و لە بەرزترین شوێنی وڵات ئاماژەیە بۆ ئارامی و ئاوەدانی بۆ پێکەوە ژیان لەگەڵ ئاڵای زانکۆی جیهان لەگەڵ هەموو بەشەکانی زانکۆی جیهان و هەموو ڕەنگەکان و گوزارش لە هاتنە شوورەوەیانەکە ئاڵای کوردستانە کە هەموومان ڕێزی لێگرین کە پێڵێی ڕۆح و جیان و سەروەت و سامان و ژیان و چاوەکانمان ئەکەی بە قوربانە ئاڵای کوردستان دەک بەخێر بێ هەمومان بە گیان و بەخوێن و بە شیانمان ڕێز لە ئاڵاکەمانەگرین ئەواڵای کوردستانە ئەواڵای نیشتیمانە ئەواڵای شەهیدانە ئەواڵای ئەنفالە ئەواڵای تاقانەکانی ئەنفالە ئەواڵای زیندانە سیاسییەکانە ئەواڵای هەموو قوربانیەکانی کوردستانە ئەواڵای هەموو خەڵکی کوردستانە کە شانازی پێواکەین زۆر سوپاس بۆ میوانە عزیزەکانمان ئێستا جەڵێ ڕەسمی هاتنە ژوورەوەی ئەنجومەنی زانکۆی جیهان یەک بە یەک ئەندامان ئەخوێنینەوە بۆ پێشیان ئەڵێین بەخێر بێن بەڕێزان مامۆستا پۆڵا تەحسین محەممەد سەرۆکی بەشی مەریزی مامۆستا فیراس نوورەدین مەردان سەرۆکی بەشی ژمێریاری مامۆستا سەروان وسمان حەمەد سەرۆکی بەشی تەندروستی کۆمەڵ مامۆستا تەنیا سەلام ساڵح سەرۆکی بەشی چارەسەری سروشتی مامۆستا محەممەد حوسێن شوکر سەرۆکی بەشی زانستی کۆمپیوتەر مامۆستا عادل حوسێن محەممەد سەرۆکی بەشی ئەندازیاری گەیاندن و کۆمپیوتەر مامۆستا ئامانج عەلی عوسمان سەرۆکی بەشی پەیوەندی نێودەوڵەتیەکان و دیبلۆماسیەکان دکتۆر ژیان جەمال عوسمان سەرۆکی بەشی پەروەردەی جەستەیی و زانستە وەرزشیەکان دکتۆر عەلی محەممەد حوسێن سەرۆکی بەشی بایۆلۆجی پزیشکی دکتۆر ڕائی دورێ دەنۆن سەرۆکی بەشی شیکاری کیمیایی پزیشکی دکتۆر ئەحمەد عەبەد سەرۆکی بەشی پەروەردەی گشتی دکتۆر سیروان ئەمین زادە سەرۆکی بەشی وەرگێڕان دکتۆر ساڵح مستەفا ساڵح سەرۆکی بەشی نیوترشن و دایتکس دکتۆر هاوکار قاسم پیرداو سەرۆکی بەشی کارگێڕیکار دکتۆر سەمی سەلاحەددین حەمدی سەرۆکی بەشی کارگێڕی گشتی پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر نووری سادق عەلی سەرۆکی بەشی ئەندازیاری شارستانی پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ئەمینە سەباح مەحموود سەرۆکی بەشی مایکرۆبایلۆجی پزیشکی پرۆفیسۆر دکتۆر سەبیح هاشم سەرۆکی بەشی ئەندازیاری تەلارسازی پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر عەبدستار کەریم ساعید یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری کارگێڕی قوتابیان پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر مەیسوون پایر حەیدەری یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری زانستی پرۆفیسۆر دکتۆر ئەمجەز هابردەلەوە سەرۆکی زانکۆی جیهان ئێستاش پێشوازی لە بەڕێزان سەرۆک و دەستەی ئەمینداریەتی زانکۆکانی جیهانەکەی بەڕێز ناز نەوزاد یەحیا ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران پرۆفیسۆر دکتۆر وەلیا عومەر ئەمین ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران پرۆفیسەری یاریدەدەر دکتۆر زەرەبان عەبدولمەحسێن ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ئومێد ڕەفیق فەتاح ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران بەڕێز سەباح یەحیا سەعید ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران بەڕێز تەڵعەت یەحیا سەعید ئەندامی ئەنجومەنی دەستەی ئەمینداران دکتۆر نەوزاد یەحیا باشگر سەرۆکی ئەنجومەنی ئەمینداریەتی زانکۆکانی جیهان سڵاو لە زانکۆی جیهان سڵاو لە قوتابیان و خوێندکاران سڵاو لە کوڕوکچانی کوردستان سڵاو لە خوێندگەرما ئەکادیمیاکان سڵاو لە یەکەمین وانەی زانکۆتان سڵاو لە یەکەمین مامۆستای دڵسۆزتان سڵاو لە ڕۆب و کڵاوی دەرچوونتان سڵاو لە بڕوانامەی پەری ماندووبوونتان بەخێر بێن ئەی ئەندامانی ئەنجومەنی زانکۆ وا بەخێر بێن ئەی ئازیزان و بەڕێزانی سەرۆک و دەستەی ئەمینداریەتی زانکۆکانی جیهان
صلاو لوزارتي خندني بالا وتجينا وزانستي صلاو لدستي بالا زانكوي جيان صلاو لراجل وسلوك بشكان صلاو لكسايتي اكاديمي كاني ايوا يان بيغيان صلاو لو ماموساني الف باي امزانستيان بايوا غيان صلاو لو بروفاني برشندان جياني ايوا يان رونا كردوا صلاو لو ماموساني كمين واني بوارجا جاكان يان فير كردن صلاو لو اكاديمياني بو غيشتن بو رجا و اين ديرون برين كردن برزان احمد اوان هجي كريم تسبيح لا رسمي ما وقومي كل زمان ماشي جاي داري بسم الله الرحمن الرحيم أمن هو قانت آناء الليل ساجدا وقائما ساجداً وقائماً يحذر الآن. أنا أخوي جورو مهرمان، برئيس وزير خندني بالا وتوجين ويزانستي هرمي كردستان، برئيسان برفرساراني حكومي هرمو نيونري باكولان السياسي كاني كردستان، درجوانياني عزيز، ميواناني خوشريز، أمكاتة تنباش. لسرتا دموی بنای خوم و اندامانی انجمنی زانکو گشت ما مستهان و کارمندان و بیرخوزان زانکوی جهان هولیر بخیرهاتینی گرمی یکی یکی میوان و لیپسراوان حکومی و حزبی و کسایت یکان بکم بو آمده بونتان لرئو رسمی آهنگی در جوانی زانکوی جهان هولیر خوشویستان وقت دزانین حریم کردستان وقت تواوی ولاتانی جهان در چند سالی رابردودا روبروی قیرانی که سر بوا در سر آستی ولاتان چالاکی زانستی و کور و کوبنوکان را گیران بلان دوی چواران کرنی که زور بخوشحالی و امرو زانکوی جهان هولیر بدرشمی زانستخوازان هاوشانی پیشمرگه برگری لکردستان دکن لآهنگ لم آهنگا کناوی خولی آینده کردستان من لیناوا 3038 درچو لهجده بشی زانستی جاوازی زانکوی جهان هولیر بزانستو معرفی سردمانه پرکراون امرو پیشکشی نشتمانه کمانی دکین تا آینده کردستان گشو گشاوتر بکنی درچوانی خوشویست امرو برهمی 4 سالی خوندن شون خونی تن دچن نوا دبن خوان بروانامی بکلوریوس بوی بخوش بوی خون بخوش حال دزنم پیروز بای گرم آرسته یکی یک تن بکمو امیدوارم به همون تو آنال هستن و خدمتی ملت کتن بکن که سالانه کی دریشه قربانی تن لپین او داو تا کوی او بگن بام رجع لجیر آلای شکاوی کردستان آهنگی در شور تن بگرم هر نمونه دا به پیوستی دزنم سپاس و رز پیشکشی او ما مستعانه بکم بجانی که بجانی لخو بردو درخیان نکر لگیاندنی پیامی زانست و نشتمان پروری و گوشه کردنی اوه بنیوترین زانستی سردمیانه میوانانی خوشویست با پرپیدن و توجینوی زانستی زانکو کمان چندین سنتر و نسینگی روشگاری کردوتا و که به بردوامی خول و رهنان و فیرخوازان و توجران انجام داده لوانش سنتری جندرناسی، سنتری توجینوا نوسینگی رایوشکاری اندازی International Relations and Diplomacy Computer Science Biology Accounting Business Administration Banking and Financial Sciences Health Administration English Translation Digital Design Media
Communication and Computer Engineering, Architectural Engineering, Civil Engineering, Physical Education and Sports Science, Nutrition and Dietetics, Physiotherapy, each according to their specialty, along with all the rights and privileges. Heroes. من دلم و ایوش چپلین و خانواده چپلگو در چپان تنده به دیگو چی هدون خواجا بلن سپاس با تو این اشتیمانم سپاس با تو این کردستانم سپاس با تو این ولاتم سپاس با تو حکومتکم سپاس با تو برمانم سپاس با تو زنکوکم سپاس با تو مرساکم سپاس با تو مرم باتکم لن تکم سایشی همون تمکم خطال حده یک جیانم بابه خسمتکاری ولاتم بکم سروکی پارلمانی کردستان مانکی لگو منابی خلاد دبخشین با آرمان حسن فاخر حسن سلیم بوی ناوکان یک دوای بدخوی نو بوی جو بیسی بم تا دگن ایرا جاری که کرنا و کان اخوان موا خواد بو اصفهان دو شاد رایب ابراهیم مصطفى علی ابراهیم بارزان عزیز عبدالله احمد ارمان حسن فاخر حسن سلیم زور سپاس با برایت دکتر هیمن اورم جهری سلوکی پرنمانی کردستان دوال برایت دکتر امان جابدالله روشکاری وزارت هنری وزارت خندری بالا و تشینوی زانستی بلا کرم که لگو منابه با اوی خواد ببخشید و یک مکان من ببخشید با محمد ولی علی اسکندر چپلا چپلا پیروز بایان دکن محمد ولی علی اسکندر خواد با سنوبر فخری احمد خلاد بو ندا سعدي شهاب خلاد بو مريم بختيار مغدي يا كما كان سراسي زنكو شوار نوانا دا بشترا استاج دا بخشيبا محمد ولي علي اسكندر سنوبر فخري احمد ندا سعدي شهاب مريم بختيار مغدي زور سپاس با برای دکتر آمانج روشگری وزارت هنری وزارت خوندنی بالا برزنان خلاصی که تایبت من هیا
خیره ده مصره و عمالی پیه کم دلن با پی او ده صلاتی پیه ما مشره و وقت سروکایتی زنکوی جانی هوگر بناری دسته امینداری ما مصایمی زنکو کمان گرم کریم پیروز بایی قوان آراسته برایش پروفیسور دکتور محمود امین عبدالله دکی با هر کرم کرم کابیت ایرم کم ما مصای هشی بایلوجیه لزنکوی جانی هوگر بشانازی و ناویان لغیزی چوارده تیجری پلبرسی عراقی دایا کلبنتی زنیاری تیجرانی سایس وایدی ایریسیور لسر آستی جهانی دا تومان کراوا ویرن پیروز بایی لبرایز پروفیسور دکتور محمود امین عبدالله مو امدستو تگوریا بمبونه و پیروز بایی خوما لا خوما بطایبت زنکوی جهان ماره و تیلی زنستی زنکوی جانی خوهر دکی و او ناسنا و گرنگر خپی بخشراوا و چقلی چی تایبت ایواتی اما شاناتیا چبو کردستان چبو دیری پایتختر چبو زنکوی جهان کده من مرز دکتور لوزاد و مرز پروفیسور دکتور امجان فریکی دکتور جهان دکتر شکتی اکی سندتا کرای مدی و داره شاناتی ورای پیروز رایی گرمان لبرایز پروفیسور دکتور محمود امین عبدالله با امد سوتا گوریاتا ناویان رزی چوارده تیجری پلبرزی عراقی دایا لبنتی زانیاری تیجرانی ساینس وایدی الیسفر لسر آسی جیهان کومار کرا و چپلی کی کائبت پیروز رایی دیگه زور سپاسدانه که کرم که هیوادارم هر خلاتی تر سروری سروردی پیشکش کن جایزها یک برگی زور بیرنگ ماوا لگل موزیک کو سرودیک در چوکان هست سر پیه ایسا کلاو هلدان کلاو هلدان اما برگی ایکی زور زور بیرنگا ولی در چوکان اما بیره ایکی یادگاریا خوا لگل سرود و موزیک بابه که همون شمارک آلی یک برزانم بروسکی پیروزبایی و دست مانگشتوها رجنه نوچه آینده برای پیروزبایی و هر در خلال زنکو اهلکان پیروزباییان که دولا اما خلای درچوانی زنکوی جان بروسکی پیروزبایی مختبی سکرچاری تونسیگی زنکو پیمانگرد خطبکانی اولیه یکیتی اقتابیانی کردستان با اقتابی درچوکان زور سپاس با رجنه نوچه آینده به خلال زنکو اهلکان و هر مکتب سکرکاری تونسیگی زنکو فیمانگا ناحق و مکانی ویری که چه تابیانی کردستان با سنجار پلم کن یک دو سه همو تام بیا که والی دارم اک پیروستان بی امکا تو سادا مبارک بیا سرامی گردی کنو با بیدون مرمان تو شیلی مرمان تو زنکو جوان